جبر پاچێ خۆ بدئالی گەڕۆکا گوند و جیرانە بمن خوێیناتە پرتالی تەناخم شعر و دیوانە ئەزم تەرحا سەرێ لەمما کولیلکا بەردەوێ چەمما دلۆپا هەنگڤوو خوڕما لەسەر لێڤێن دهۆزانە گەڤەرگیژێ ئەنی پرچێ چەپەڵ خوارێ لە پێ هەرچێ ژ ڕەنگێ پیرعەبۆ کاچێ لە دوو ڕێوی و کەروانە سپی بۆزم گولی سۆرم ببسک و خەمری و پۆرم غەزالا جوودی و تۆرم ستێرم ئاز لە ئەزمانە گەنیکێ دەف بقەرقێتێ تمی بهنا نەخۆشێتێ حەکیمێ وان و خار پێتێ ڕەحەت ناکن بدەرمانە ئەزم نافکا قنێگ ویزا ئەزم ڕوونێ دەوێ هیزا ئەزم ڕندا کەچووقیزا گولانێڤ باغ و بستانە چ تشتێتەی بەدەو چاون تمی سست و خلو خاون بشۆ تک و شلو ئاون نەوەک ڕەنگێ تو ئینسانە ئەچافشینم دران زێرم نەسەیدا خۆرتێ بێکێرم کەڤۆ کاڵات و زنارم کەوا گۆزەل لە زۆزانە دران بەلێ دەوێ بێرێت و بێخەم لێت و بێخێرێ کەزی بڕشکێ بقلێرێ نەخوردێ برج و ئەیوانە تجار چاوێ خۆکل نادم تو خەملا ئەزگرێ نادم بسەر بەژنا خۆبەر نادم ji بۆ چاوێ شۆرەشوانە بحسرت یا دلێ کوردا تو تەڤرامەک غەم و دەردا ئەمن بێ کەس لە ڕوو عەردا ji خێرخواز و دلۆڤانە بلەیلا و بوێ خوونێ بدێرسم و بساسوونێ خۆ ناشۆم ئەس بسابوونێ ji بۆ گرتیێن زندانە هەلا وەرە ئەس بەحەیرانم لەسەر چاوێ مبێخانم ژڤان پەیڤێن خۆ پۆشمانم دەلال و پەرتەواجانە بەسا تو دەف ji min berda dilê min tevkul û derda ku dilxwazê gelê Kurda bitûrê xîş bikî qana Ez ê tenbûrekê sasxim serê tiliya li perdaxim vêra bêjim heya saxim li ser halê perîşana Bidêrana Heleb çama qîj û ka xakî zîwama rebin ka Kurdê çolama li ber serma zivistana Du laşin em bi yek canî nematêm te bi arzanî tîrêjdarê xwe vadanî di vê rêda yekin ana